لە شاری مەدریدی پایتەختی ئیسپانیا بە بەشداری 130 وڵات پاڵەوانەتی جیهانی کاراتێ بەڕێوە چوو. یاریزانان شوان عوسمان و سالح عەبدوڕەزا وەک یاریزانانی هەڵبژاردەی عێراق بەشداری پاڵەوانەتەکەیان کردبوو. بۆ ئێمە ڕۆژێکی نایە بوو لەم پاڵەوانی تەجیهانیە. لە شاری مەدرید توانیمان ئەنجامی باش بەدەست بێنین. پێنج مەدالیای زێڕمان بردۆتەوە. دەستکەوتێکی باش بوو. جگە لەمانەش مەدالیای برۆنز و زیویشمان بردۆتەوە. زۆر باش بوون. یەکێک لە ئێمە بۆ پاڵەوانی جیهان. ئەوە تا پاڵەوانی نوێی جیهان. لە پاڵەوانێتەکەدا هەڵبژاردەکانی یابان و ئیران و فەرەنسا و هەروەها ئیسپانیا پلەکانی پێشەوەیان بەدەستهێنا بۆ یەکەمین جاری شاری کاراتێ بەشداری لە ئۆلۆمپیاتی تۆکیۆ ساڵی 2020دا دەکات لە وڵاتی یابان. لە باشووری ئەمریکا ئێمە بە تیمێکی باش هاتبوو بۆ پاڵەوانێتەکە بە باشی خۆمان ئامادەکردو. بۆ بەدەستێنانی مەدالیەکان لە گشت ئاستەکاندا. دەستکەوتەکانمان باش بوون. جگە لە ئێمەش پیرۆ فەنزوێلا بەشداری باشیان هەبوو لە پاڵەوانێتەکەدا. ممنونم لە کۆمیتەی تیمی شرکەتمان کرد بەندە و هەم باشکاری کەم میتی خوددابەخشی لە کۆمیتەی تیمی موافق بووین مدال تەلاو بگریم. تەشەکرکەم و ئیوە و بەرنامەی خوبتان. ئیمە دورە ئەووەڵ ئەرمەنستان شکستای من دورە دووەم سنگال کەشوەرە سنگال ئەفریقایی دورە سوم ئوردون دورە چوارم ئیتالیا و فینالیش خودارە شک تونستیم بە کومەک خواتون تیمە ئیتالیاش بعدە شکست ئیتالیا تورکیامان برد و مدال تەلامان لە خەلق ئالەم گرت. لە شاری مەدرید سامان و شڤان لەنێو ئەو یاریزانە نەبوون کە لە 120 وڵاتەوە بەشداری پاڵەوانەتەکەیان کردبوو. شکر محەممەد، کوردستان 24، مەدرید.